چندین چالاکی هنری و کلتوری و زانستی نمایش کران که لەلایەن خوێندکاران و مامۆستایانەوە ئامادە کرابوون. هەروەک چەندیمەنێکی دیرۆکی ژیانی کوردەواری پێشکەش بە مەدوان کرا کە گوزارشتیان لە ڕەسەنایەتی کەلتوری نەتەوەکەمان دەکرد. بە مەبەستی برەودان بە ئاسی زانستی و پیشەیی خوێندکاران، خوێندنگای نەرگیزی کچان شەشەمین فیستیڤاڵی زانستی خۆی لە ژێر ناونیشانی زانست سرای ژیان ئەساس کرد. لە فیستیڤاڵەکەشدا چەندین چالاکی هونەری و کەلتوری کە لەلایەن مامۆستایان و خوێندکارانەوە ئامادە کرابوون نمایش کران. هاوکات چەندیمەنێکی دیرۆکی ژیانی کوردەواری نیشانی ئامادە بووان درا کە گوزارش بوو لە کەلتوری و ڕەسەنایەتی گەلی کورد. ئامادەیی نێرگز هەروەکو چۆن وەکو ژمارەیەک لەو قوتابخانە خوێندگان نمونێنن لە کەرکووک ئەمڕۆش ئەو چالاکیی کە ئەنجامیان داوە کە کۆمەڵێ چالاکی علمی، کۆمەڵێ چالاکی کەلتوری بوو، بەڕاستی جێگای دەستخۆشین ئیدارەکەیان بەڕێوەبەرەکەیان خوێندگاکە بەگشتی هیوای سەرکەوتنیان بۆ خوازین. بەڕاستی ئێمە وەکو ئامادەی نەرگزی کچان هەموو ساڵ هەڵەسین بە سازدان ئاهەنگی ساڵانی خۆمان، یعنی ئەم ئاهەنگە زۆر لە بوارەوە زۆر ئەگرێتەوە، هەم زانستیە و هەم هونەریشە. وەکو خۆتان تەماشاتان کرد، بەڕاستی زۆر بواری گردۆتەوە لە بواری فیزیا و کیمیا و زیندەوەرزانی و تەنانەت کە لە پووری کوردەواری و حتی لە بواری ئەدەبیاتەوە لە زمانی عەرەبیەوە بە زمانی ئینگلیزیەوە. خوێندکارانی ئامادە بووش سازکردنی ئەم جۆرە فیستیڤاڵەیان بە پێویست زانی و داواکار بوون بەردەوامی هەبێت. بەهۆی ئەو چالاکیانە دەبێت ئاهەندەرێک بۆ بەرەوپێشچوونی کردی پەروەردەیی و پاڵنەرێک دەبێت بۆ بەرزکردنەوەی ئاسی زانستیان. زۆر دڵخۆشم بەکردنەوەی ئەم پێشانگای لە قوتابخانەکەمان کە هەموو ساڵێک دووبارە دەکرێتەوە و دەستخۆشی لە بەڕێوەبەرەکەمان دەکەم بۆ کردنەوەی ئەم پێشانگایە و دەستخۆشی لە هەموو قوتابیان دەکەم کە لە هەموو بوارەکانی خوێندن بەشداریان تێدا کردووە لە بابەتەکانی فیزیا و کیمیا و کۆمەڵایەتی و عەرەبی و هەموو بابەتەکانی تر بە هەمان شێوە. ئەمە ئاستی ڕۆشنبیری گەلان بەرز دەکاتەوە. زۆر دڵخۆشم کە هەموو ساڵێک دووبارە بکرێتەوە. من وەک خوێندکارێک لە ئامادەیی نەرگزی کچان چەند هەموو ساڵێک هەڵەسین بە کردنەوەی فیستیڤاڵێ. ئەو فیستیڤاڵە پێکاتووە لە کەلتوری و هەروەها لە زانستیش. هیوادارم هەموو ساڵێ ئەم فیستیڤاڵە دووبارە بێتەوە بۆی توانەکانمان زیاتر دەربخەو. من وەک قوتابیەکی پۆلی شەشی ئامادەیی زۆر پێ خۆشحاڵ بم لەم فیستیڤاڵە بەشداریم کرد. هیوادارم هەموو قوتابخانەیەک هەستێ بەکردنەوەی ئەم فیستیڤاڵە لەبەر لە ڕێگەی ئەم فیستیڤاڵەوە هەموو قوتابیەک توانای خۆی دەرئەخا دەستخۆشی لە مامۆستاکانمەکەم بەتایبەتی لە مامۆستای خۆم مامۆستا بەسیرە. ئێمە وەکو ئامادەیی نێرگزی کچان بە هاوکاری هەموو مامۆستاکان هەستای بە سازانی ئەم فیستیڤاڵە. ئێمە ئەم فیستیڤاڵە بریتی بوو لە کۆمەڵی کشی کوردەواری. هیوادارم ئەمە لە هەموو قوتابخانەکانە بکرێن، نەوەک تەنها لە قوتابخانەکان بەڵکو لە هەر شوێنێک لە هەر جێگەیەک ئەگەر ڕوخسەت بڕەخسێت بۆ هەموو کەسێک بتوانێت ئەم شتانە بکات و کوردەواری خۆمانی پێ بنازێنین. پێشانگای زانستی خوێندنگەی ئامادەی نەرگزی کچان هەنگایەک بوو بۆ ئاراستەی پراکتیزەکردنی ئەو بابەتانەی خوێندکاران لەوانەکانی ڕۆژانەیاندا بە شێوەیەکی تیۆری ئەیخوێنن بۆ ئامانجەی بێتە هۆی بەرەوپێشچوونی ئاستی زانیاری لای خوێندکاران. کارۆل محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. سەرچاوەیەک لە کۆمپانیای نەوتی باکوور بە کەناڵی کەرکووک.